بینەرانی بەڕێزی کەناڵی دەربەنی خان سڵاوتان لێبێ ئەم کاتتان باش بۆ تەوەرێک لەبارەی پرۆسەی گەنج و کێشەکانی گەنج لە شاری دەربەنی خان زۆر تایبەت و بە کوردستان بەگشتی پێمان خۆش بوو لەگەڵ کۆمەڵێک گەنج و ئەو کەسانەی کە لە چالاکی مەدەنین لە بواری گەنجانی شەکەن ئەم پرسە تاوتێ بکەین. یەکێک لەو کەسانە کاک ڕزگار عومەر بەڕێوەری سنتەری گەنجانی دەربەنی خان زۆر سپاس بۆ ئەم دەرفەتە کە بەیەمە بەخشی. کاک ڕزگار با سەرەتا لەوە بپرسین ڕێژەی گەنج و هەر زۆر ئاسایی لەگەڵ ڕێژەی دانیشتواندا زۆرە بێ، بەڵام سەیرەکەی پرسی خزمەتگوزاری بۆ گەنج کەمایانی بۆ نمونە ساڵی ٢٠٠٠کان ئەم سنتەری ئێوە هەبووە، ڕەنگە چەند سنتەرێکی تر و ڕێکخراوێکی تر لە دەربەنی خانە هەبوو بێ، ئێستا هەرماوەتەوە ئەم سنتەرە و چەند ڕێکخراوێکی هەستەکەی خزمەتگوزاریەکان هەم کواڵیتییان دابەزیوە هەم ژمارەیان دابەزیوە. لە بەرامبەریشا ژمارەی گەنج زۆر بووە و پێویستیەکانیشیان زۆر بوو. ئێوە لەبارەی ئەم پرسە کە پێچەوانەیە ژمارەی گەنج و پێویستەکان بەرزە بێتەوە خزمەتگوزاریەکان و شوێنەکان کەمە بێت، لەبارەی ئەمەوە ئێوە شتێبینیەکتانەیە چ ڕاستەچێکتان هەیە بۆ ئێمە شیبکەنەوە بۆ بینەران شیبکەنەوە بۆ ئەو کەسانش کە دەسەڵاتیان هەیە ئەم پرسە چارەسەر بکەن. سەرەتا زۆر سپاسانەکەم، دەستخۆشیتان لێگەم بۆ ئەم دەرفەتە کە ئێمە بتوانین قسە لەسەر گەنج و بەرپرسیارەتی بکەین یا لەسەر کاری ڕێکخراوەیی و گەنج بکەین لە شاری دەربەنی خانە. دیارە ئەمانە خۆی بۆ خۆی کۆمەڵی بابەتی لێکدراوە کە تێکەڵکراوە کە تۆ توانی بۆ نە چۆن بتانی کار بۆ گەنج دابین بکەیت و ئەو گەنجە زۆرەی کە ئەمڕۆ ساڵانە تەخەرجەکە ئێمە چۆن بتوانێت هەلی کاری زیاتریان بۆ بدۆزرێتەوە. ئەمانە منەگەر لێرە بە کۆی بابەتەکان گرێ دەمەوە بۆ ئەوی لەگەڵ کار و چالاکیەکانی گەنجانی ئێمە کە ڕێکخراوێکی لە سنتەری گەنجانە سەر بە منداڵپارێزی کوردستانە و لە ساڵی ١٩٩٩ سنتەری چالاکی گەنجانی دەربەنی خان کە دامەزراوە بەردەوام کاری لەسەر دەرخستنی بەرەو توانەکانی گەنجان کردووە، کاری لەسەر بەرەوپێشتوونی ئاسی زانست و زانیاری کردووە. ئەگەر من لێرەوە قسە لەسەر ئەم بابەتە بکەم بڵێم، سنتەری چالاکی گەنجانی دەربەنی خان ئەگەر من بۆ نمونە بە یەک ساڵی ٢٠١٩ پرۆژەی سنتەری چالاکی گەنجانی دەربەنی خان وەرگرم، بۆ نمونە ٦٠٤٠ گەنج سوودمەند بووە بە پێی ئەوەی کە سەردانی گەنجانی کردووە، سوودمەندی خولەکان بووە، کە ئەمە شتوانم بڵێم لەم ژمارەیە ٢٦٢ کچ یا بڵم یا خانم یا سەردانی گەنجانیان کردووە سوودمەند بوون داخولەکان. سنتەری چالاکی گەنجانی دەربەنی خان هەمیشە کار لە کاری لەسەرەوە کردووە کە بتوانێت بەهرە و توانای گەنجان بدۆزێتەوە. بەداخەوە من ئەگەر بڵێم یەکێک لەو هۆکارانی کە سنتەری چالاکی گەنجان گرێ دەمەوە بە پرسیارەکەی تۆ، ڕاستە ئێمە بچووکی بیناکەمان هەر لە سەرەتای دامەزراندنیەوە بیناکەمان بچووک بووە، بەڵام زۆر کاتی شەوڵمانداوە بۆ ئەوەی بتوانین زیاتر تێکەڵ بە تەواوی چین و توێژەکانی کۆمەلگا بووین، بەشێک لە چالاکیەکانی خۆمان بردۆتە دەرەوەی سنتەرەکە. لە هەر شوێنەکە ئێمە بتوانین کار و خزمەتێک بە گەنجانی شارەکەمان بکەین لەو شوێنە ئەبین و بەردەوامی شەمیشە و تومانەیە سنتەری چالاکی گەنجان دەرگایەکی کراوە بێ بۆ ئەو گەنجانەی کە خاوەن بەهرەوەی کاک ڕزگار. من زیاتر مەبەستم سنتەری چالاکی گەنجان نییە بەتەنە پرسی گەنج بە گشتی، یعنی بۆ نمونە سنتەری گەنجانی دەربەنی خان ناتوانێت خواستی گەنجی هەموو دەربەنی خان دابین کات، پێویستە سنتەری تر هاوشانی ئێوە بکرێتەوە، دامی سنتەرەکەی ئێوەش بکرێتەوە بۆ ئەوەی خزمەتگوزاری بە کواڵیتی باشتر و پێویستی سەردەمیانە پێشکەش بکەن، بەڵام تا ئێستا نەکراوە. ڕاستەکەی پرسیارەکە جوانە. منیش تەمەنای ئەوە ئەکەم ئەگەر گرێ دەمەوە بۆ پرسیارە، حکومەت کاتێک کە دامی هەر پرۆژەیەکی گەنجانەکە لەسەر ئەساسی کار و چالاکی بیکەن، نەک لەسەر وەهم و قسە و قسەی بری قوبە، بەڵکو ئەگەر تۆ هەر سنتەرێک کە ئەزانی حکومەت پێویستە ئاوری پێویستی لێبداتەوە بینای بۆ دروستکە، چۆن ئەتوانێت کواڵەتی کار و چالاکیەکانی بەرزکە. بەداخەوە ئێمە سنتەری چالاکی گەنجان بە بچووکیم بینایشۆ توانیمانە تا ڕادەیەک جێگەی خواستی تموحی گەنجانی شارەکەمان بین. بۆ نمونە و دەوراتانەی کە لێرە ئەکرێتەوە و دەورە پیشانەی کە ئەکرێتەوە، ئەو ئێمە دەوراتمان کردوێتەوە لێرە بۆ نمونە خولێکی حەلاقی کە لێرە ئەکرێتەوە ئێمە بە بێ بەرامبەرەوە خولانە بۆ گەنجانەکەینەوە، بەڵام لە هەمان کاتە گەنجان هەیە لە شارەکەیەمەوە ڕا بۆ سلێمانی بۆ بەشداری خولێکی حەلاقی کە دوو گەڵا تا سێ گەڵادا. ئەتوانم بڵێم ئەو
خلی کلیر اکریت او همان خلی کل استیمانی اکریت او کامش بله متوانم بله لام رادی آنها کمتر خمیه کی گنج خویتی کبیه بون من ال خلی کی پیشیا که آبیت خوانی هلی کاری کی بخویان بون من خلی درمانی خانمان یا خلی سیانی سبلید یا خلی بون من فوتوگرافی اما نه اخلاقان که گنج اتوانی خلیا و حذی کی خویتی عبدالزیت او اگر بابتی که تیر قصه لسر رو بکنم راسته که من انشالله بون من رنگ ایمه نتوانین جگه طموحی همو گنجانی شارکه بین بلام اویل توانای ایمه بید اتوانم بلام تار راده که باش هول من داوه بوی اوش علم من هیوادارم بتوانی حکمت و لعنه پیوندی دارکان پیویسته وکو پیویست که اول لو رخراوانه بدنو که اکتیفن که چالاکن که حزو خلیای گنجان دوزنو که بشوین یا اگر رن زیادر بهرو تو اناکان یندرخن که اگر رزگار تو وکو اوی که لبواری گنج دمه که زور دمه که تقریبا و بیس ساله که بله مجالی گنج و آنه ایشه که اصلا شارزایی که باشه انسان بوی بیت دم مختص لبواری که چوار سالی پیویسته بخینه یعنی تو چوار جار مختصی چون وا بکری خلط گنج لشاری در بنی خانه که است براسی شوازک لشوازکان وکو آیو منگ وستاو چون وایلی بکری ایشان باب دوزری تو گنج سرخال بکری باوی که خوی خوانی جیرفانی خوی بیه خوی دست با ایش کردن بکا پیش نیاره چیه و کین اولانانه که پیویست روی دمی لیب که تو دوان لیب که که ام درفتانه برخصینه زور جوانه اگر یکم خالیه مسیری سروشتی در بنی خان بکن نوچه که زور جوانه با گشتیاری بلان بدا خولم روانگه و زور احمل کراو چندین جار قصر سرم بوابطه کراو برای من پیویست اکر لینی پیوندی دار که حکومت هر لقایم قام هر لشاروانی هر لوانی که قلم بده سکو توانه هر بریاره کنه که ایمه جوگو گنجان هاو کاریانه بین و توانه بلم چالاکانی مدنی لم شعره بردوان پیشنیار و راو سرنجیشان داو با حکومت بلان بده خوکو پیز کاری دسر نکراو برای من پیویسه که لعنی پیوندی دار برو دسی و برهن ماچ که بیل شعرکه ایمه کتی تایبت که بتوانه نوچه که گشتیاری دروس که بو ایمه بتوانین به به نقبلم بسدان به هزاران گج لو بارا او کاته کوي ته سر هلي تایبت به هلي کاری تایبت به خوې و کاری باشتری در سکوي يم بدن پروژه جوان اتواني لم شاره دروس کي لبروي له سه خاوني دو بنده ابين به خاوني دو بنده او ک بنده یک معنی خاوني به خیره کی گورین خاوني ناوچه کی شخوي زور جوانین ک اما بلم بس تنها اگر کار لسلم پروژه نه بکري هر لسره تای دروس کړي نیو که به هزاران کریکاری ام شعره کردم پروژه نه اکد بلکو حتا و کتابونه کشی و خزمتکانی دواتریش گنج ام شعره تو انم بلم بیکار نابید اگر حکمت وکو پیز آوری لیب داتو بلم لیرش عالم بداخوا لعنی پیوندی دار زور کم ترخم لم واره هست نه که جگه لحکومت خلچیش با خوی لروی کاملایتی و هم لروی وعی ایش کردن و به شوازک لشوازکان ناراست و خور رگره لوی که دستی و برهنان بیتر شاری در بنی خانه چکا خود زانی اگر هل هبت و برهنک بزانه تروسکایگ لشوینه که های قازه جیتیا که ناگره تولی و حکومتیش باور نکم دست بخاطه بردمی و برهنک و بلنه لدر بنی خانه رنگ خلطکی شارکیش کمتر خم به لو بواره هنده کی کم لخلق مصلحتی ان لوایه کد و برهن رولم شارنه کارو که خوب مینه تو رنگ با چونکی تو لرونگی کشو راز بیه بلام او کار یاسای حکومته بله ابید بونمونه اگر جوتیار یک خوانی که زوی یک بیه لشوین یک با کشوینکی گونجاو بلکو پیه سکا حکومت اور را جوتیار که با تو با این ناوچه کب که با ناوچه که گشتیاری لکات اگر که اوی سود منده بی راست که اگر لم روانگه و سیری بکن اتوانی بلین تار را دیگ وای بلام ابیت حکومت خوی بر را بدو ادا چونی با که من بنامون یک با بین ما دوین لجوری بر رو بردانشت بین گفتو گو من لسر و اکر پیه سکا حکومت سرکایتی وحده اداری امشاره جوانی کانی امشاره بسدان وینو ل چالاکی مدنی ل همیان کوکاتو بو وی وینی باگراوندی امشاره ل همو رنگ کانی و بدا به بشی اندازیاری زان کوکان بله بدا به بشی اندازیاری زان کو سلیمانی لیو اوان بون من بتوانن دیزاین کی جوان دار جن ل روی سروشتی جنگا که یوا بو وی به بناو چی کی گشتیاری او کاته کتو پروژه کت آماده بو بدیان و برهن کمپانیاش آماده به بو وی بیت
کار لەسەر پرۆژەکەی تۆ بکە. بەڵام ئەگەر لە حالەتێکا تۆ هەر بتێ خەڵکێک بێت پارەیەکی خۆی لەم شارەوە بەم شێوازە خەرج بکات نایەت. کەواتە پێویستەکە حکومەت کۆمەڵی هەنگاو بنیێ بە ئاراسەی ئەوەی کە چۆن بتوانێ ناحی گەشتیاری ناوچەی گەشتیاری کە هەیە لە دەربەنی خانە پەرەی پێبدات. بەمەشە توانی جوانترین هەریکار بۆ گەنجانی شارەکەمان بڕەخسێنین لە ئەو هەموو خریجی پەیمانگا و زانکۆ و بەشەکانی دەرچوان لە تەواوی پەیمانگاکانە ئەتوانین هەلیکاریان بۆ بدۆزینەوە توانین بایەخ بە بەهرەی جوانتر دەرەکەوێ ئەو کاتە نەک بڵێن لە کوردستانە بەڵکو پێشبینی ئەوە شەکەین لە شارەکانی تریشۆ لە وڵاتەکانی تریشۆ سەردانی ناوچەی گەشتیاری دەربەندی خان بکرێن بەداخەوە کە ئیسە ئەتوانم بڵێم دەربەندی خان و دووکان دوو ناوچەند کە هەردووکیان بۆ ناوچەی گەشتیاری زۆر گونجاون ئەو بایەخەی بە ناوچەی گەشتیاری دووکان دراوە بەداخەوە لە دەربەنی خان نەدراوە. ئەگەر وەربهێنان بێتە ئێرە بۆ نمونە تۆ شەتوانی ئەو کاتە خولی وەرزش بکەیتەوە و هونەری بکەیتەوە خولی ڕایانام بکەیتەوە و سپۆنسەری لەوە وەبەرهێنەکان وەرگری وانە ئەو کاتە تۆ پێویستی بە حیزب و حکوومەت نامێنێ لەگەڵ بوو سن ساتێک ئەڵەبی بە دڵنیایە ئەو کاتە تۆ بەدەیان خەونی جوانتر پرۆژەی جوانتری هەر گەنجانە ینی تۆ جارێکی تر لەگەڵ گەنجانە خۆی کاری لەسەرەکەی تۆ کەواتە لێرەوە تۆ ئەتوانی بڵێ من کارێکم کردووە کە ناوچەکەم بوو بە گەشتیاری تەنانەت ئەتوانی کار لەگەڵ گەشتیارەکانی شا بکەیت بە شێوازێک کە لەگەڵ خەونی گەنجا گونجاوتر بێت ئەو کاتە بەدەیان کۆشک و تەلاری جوانتر ئەکرێت و هەر گەنجان خۆیان هەوڵەدەن بۆ بەڵام بەڕای من حکومەتە بێ لەم هەنگاوە لەم کاریان نابێ هەنگاوێکی زۆر جدی بنێ بۆ ئەوی داهاتوی شارەکەمان جوانتر بێت ئەگەر تەشخیصی بکەین ناوەکانیان ئەوانە کێن کە ئەتوانن ئەم گرێکیێرە بکەنەوە لە شارەکەمانە و دەست پێ بکەن و ئەم خاڵە بەرەو پێش بن ڕەنگە هیچ کارێک بە تەنیا نەکرێت بەڵام ئەکرێت ڕاو سەرنجی پێشنیاری چالاکوانی مەدەنی وەربگیریێت ئەکرێت سەرۆکی یەکەی ئیداری شار هەڵسێت بەمکارە سەرۆکایەتی شارەوانی هەڵسێت بەمکارە گەشت و گوزاری دەربەنی خان هەڵسێت بەمکارە ئەکرێت پەیمانگای تەکنیکی دەربەنی خان هەڵسێت بەمکارە گەنجان هەڵسن بەمکارە لە ڕێگەی ڕاگەیاندنی بۆ نمونە کەناڵەکەی بەڕێستانەوە کە کەناڵێکی ئۆنلاینە ئەکرێت ئێوەش ڕیکلامێکی جوانتر بکەن ئەو هەموو لایەک چی پێیە بۆ ئەوی کار لەسەر ئەم بوارە بکرێت بەڕای من ئەو کاتە تۆ ئەتوانیت کارێکی جوان ناوچەیەکی گەشتیاری جوان پێشکەش بە شارەکەت بکەیت. دروستکردنی ئەم بەرنامە خۆی هەر سەرەتا افتتاحێکە بۆی باسی ئەم کارە بکەین و بخینە سەر سکە. ئەمەش دەستخۆشێکی بۆیە من هیوادارم بتوانین بە هەموو لایەک هەوڵی زیاتر بدەین بۆی ئەو خەونە گەورەی کە گەنجی ئەم شارە هەیەتی کە دانەمەزراوی ئەم شارە هەیەتی کە ئەو گەنجانە هەیە بتوانین بە هەموو لایەک زیاتر ئاوڕی لێ بدەینەوە یەکە ئیداریەکانی شاریش بیانە پێشەوە بۆی ئەم خەونە گەورە بە دیدە. حتما لە کۆتاییە ئەگەر منیش پێشنیارێ بکەم بۆ جەناب ئەگەر ئەم لایەنانە نانتوانی بیکەن سەرەڕای ئەم چالاکیانەی کە کردوتانە دەستان خۆش بێ توان کۆنفرانسێکیش بکەن بۆ ئەوەی چۆن لە دەربەنی خان وابکەی هەلیکار زیاتر بکەی بۆ گەنجان و ئێمەش ئەوەی بۆ پێمان بکرێت لە ڕووی ئەلامیەوە هاوکارتانە بین و دەست پێ بکەن دەستان خۆش بێ زۆر زۆر سپاس. من دەستخۆشی لە تۆکەم من پێم خۆشە لە ڕاستیا کارێک بکرێت چالاکوانی مەدەنی کۆ ببینەوە گەنجان ئەو دەرگا ئاکاتەوە بۆ ئەوی کەمە بتوانین کۆ ببینەوە کار لەسەرم بوارە بکەین با کەناڵەکەی بەڕێز شتانیەکەی بێ لەو کەناڵانە سەردانی هەم بەڕێز قایمقامی دەربەنی خانەکەین هەم سەرۆکی شارەوانیەکەین هەم بتوانین هەموومان پێکەوە وازێنین تا ئەو کاتی دەربەنی خانەکەین بە ناوچەیەکی گەشتیاری کە بەڕاستی چەند ساڵێکە دەربەنی خانشایانی ئەوە هەیە کە بکرایە بە ناوچەیەکی گەشتیاری و لە ئێستاشدا کە سەدی دووەم دروست ئەکرێت لە دەربەنی خانە شارەکەمان سیمایەکی جوانتر وەرەگرێت کە خاوەنی ئەشکەوتی کونەباکەشە کە ئەویش خۆی بۆ خۆی ناوچەیەکی گەشتیاری جوانە ئەو کەسانی کە سەردانیان کرووە یاوێنیان لە ناو ئەشکەوتەکە گرتووە کە سیمایەکی جوانی هەیە ئەوش بۆ خۆی شایانی ئەوەیە کە زیاتر ئاوڕی لێ بدرێتەوە بەداخەوە من لە سەردانێکی مەیدانی خۆشمدا بۆ ئەشکەوتی کونەبا دواتر لە دابەسی نیوێنەکانە بابەتێکم بینیەوە کە پارەیەک بۆم شارە تەرخان کراوە بۆ بە گەشتیاریکردنی کونەباکە بەڵام بەداخەوە دواتر پارەکەی دراوە بە شوێنێکی کە بۆ دروستکردنی قوتابخانەیەک لە دەربەنی خانە یا دوو قوتابخانە دەربەنی خانە ڕاستە قوتابخانەش زەرورە بەڵام ناوچەیەی گەشتیاریشمان زەرورە کە ئێمە ئەکرێت
کتابخانەکەش دروست بکرێت و باخچە ئەشکەوتەکەش بکرێت بە شوێنێکی گەشتیاری. زۆر زۆر سپاس کاردگار ئازیزمان دایلی کاتمانی. زۆر زۆر سپاس. خاتوپەری زۆر سپاس بۆ ئەوەی ئامادە بووی جوابی ئەم پرسیارەمان بیتەوە. و ئێمە لە بەرنامە و تۆرێکمان هەیە کە تایبەتە بە پرسی گەنج و دەستکەوتنی هەلی کار. هەلی کار ئایا لە دەربەنی خان بە گشتی بۆ گەنج قورسەوە لە ناویشانە بۆ کچان زیاتر زیاتر قورسانی هەلی کار بۆوان کەمترە؟ بەڵێ زۆر زۆر قورسە بۆ ئافرەتان لەبەرەوەی ئافرەتان کاتێکە هەلێکی کاردا هەلێک کار لانەکرێت دوکانێکە یا هەر شوێنێکی ترە هەر مارکێتێکە هەر شوێنێکی ترە کە داوا ئەکات لە سەعاتێکی نیوەڕۆوە هەتا چواری ئێوارە لە چوە لە سەعات حەوتی شەوە بۆ دە و یانزەی شەو لەبەرەوەی بۆ ئافرەتان زۆر قورسە کە لە دوو کاتە بتوانێت بێتە دەرەوە تۆ تەنها دوکان و مارکێت نییە بە خەڵک بڕوانامەی هەیە پێویستی بە کاری مەرچ نییە هەموو خەڵک لە مارکێتێکە کار بکە خۆ نوعکار هەیە بەڵام بۆچی ئێوە هەستەکان ئافرەتان کەمتر کاریان دەست ئەکەوێ هۆکارەکانی چی؟ ئافرەت خۆی لەم شارەیە هەر زۆر کاری کەم دەست ئەکەوێ لەبەرەوەی کار نییە کار نییە بۆ ئافرەتان ئەو ئافرەتانەیە کە شەهادەی بەرزیشان هەیە مامۆسای ئینگلیزین قانونیان تەواو کردووە هیچ کارێک نییە بۆ ئافرەت لەم شارەیە بیکات دەستخۆش زۆر زۆر سپاس گەنج ڕۆڵێکی گرنگی هەیە لە کۆمەڵگەیە بەسەر مەشقی گۆڕانکاری و داهێنان ناو دەبرێ پێشکەوتنی کۆمەڵەکەش پەیوەستە بە پێشکەوتنی گەنجەوە بەڵام ئەوەی کە ڕووبەڕووی گەنجانی ئێمە بووەتەوە بەداخەوە دەردێکی کوشندەیەکە ئاویش بێکاریە بێکاریەکە ڕووبەڕووی گەنجانی ئێمە بووەتەوە بێکارەکە و کارەکەی گەڕێتەوە بۆ دەسەڵات کەمتر خەمی دەسەڵات بەرامبەر بە گەنج کامە وای کرد و ئومێدیان نەمێنێ بەداهاتوو تێڕوانینان بەرامبەر بەداهاتوو بگۆڕێت و کردوێتی بە بیانوویەکی ئاسان کە گەنج توانەکانی خۆیان دەرنەخەن بیانوویەکی ئاسانی یاوە بەدەست گەنجەوە کە توانەکانی خۆیان دەرنەخەن ئەمەش پێویستە ئەرکی لە پێشینی حکومەتەوەیە کە چارەسەری ئەم بێکاریە بکە چۆن چارەسەری بێکاری بکەین چۆن هەلی کار بڕەخسێنێ بۆ گەنج هەبوونی ژینگەیەکی لەبار و کردنەوەی چەندها پرۆژە و پرۆژەی بەرهەمهێنان پرۆژەی بەرهەمهێنان و توانەکە دەرخستنی توانای گەنجان لە بوارەکانی خۆیان بۆ لە دەربەنی خان ینی پرۆژە نییە بۆ ئەوی گەنج ئیشی تیا بکە کارگە نییە شوێن نییە خەڵک بچێت لەوێ ئیشی تیا بکە لە دەربەنی خان لەبەرەوەی دەربەنی خان خۆمان نەزانی کە شارێکی بچووکە ببوونی ئەوە هەلی کارکردن زۆر زۆر کەمان نەک ئەوەی نەبێ هەر ئەگەر ئالی کارکردن کەمە لە دەربەنی خانە پرۆژەیەکی وهەیلێنیە و گەنجان بتوانن لە بوارەکانی خۆیانە پەرە بۆ بوار و توانەکانی خۆیان بن ببوونی ئەمبارە ئابووری کە ئێستا ڕووبەڕووی کۆمەڵگەکەمان بۆتەوە کوردستان بەعام ناتوانین بە شێوەیەکی ئام بڵێن هەر کچان ڕووبەڕووی بێکاری بوونەتەوە ڕاستە کچان زیاتر ڕووبەڕووی بێکاری بوونەتەوە بەڵام ئێمە بێکاری ڕووبەڕووی پیاوانیشی گرتووەتەوە زیاتر بەرۆکی پیاوانی گرتووەتەوە و کارێکی کەشە گەڕێتەوە بۆ کۆمەڵگا ئەوەی کە ئەڵێن ئافرەت نابێت ئافرەت زیاتر ئیشی ئەوەیە لە ماڵەوە بێت سەیریکە ئەم تێڕوانینە ڕاستە بۆ دەربەنی خان ئێستا و ئافرەتی تو لە سەنتەری گەنجانەوە ئێوارانی ئیشەکەیت و هاوکارەکانش و ئێستا ئێوەش واز بێنن دەیان کچی ترە توانێت بێت لێرە ئیش بکە بەڵێ ئەم تێڕوانینە ڕەنگە زۆر این نەبێ بەڵام لە ساڵانی ڕابردووە کەمێک چەرتر بوو بێ بەڵام ئێستا کاڵ بووەتەوە تێڕوانینە لەلای هەندێکی کاڵ بووەتەوە لەلای هەندێکی شینا کاڵ نەبووەتەوە بەڵکو لەلای هەندێکی تریشی کاڵ نەبووەتەوە زۆر باشە ئەگەر بێت و پرۆژەی وەبەرهێنان بێتە دەربەنی خانەوە تەسەورەکەی کوڕ و کچ بەیەکەوە هەمووی بچێ بۆ کارکردن وەکو یەک لە هەموو شوێنێکا ڕێژی کارکردن بۆ کوڕ زیاترە وەک لە کچ بەڵام ئێمە لەبەرەوەی دەرچوویەکی زۆری زانکۆ پەیمانگاکانمانەیە هەریکە و لە بواری خۆی ئەتوانێ کار بکات ئیمە بەستی ئەوەیە ڕەگەز کاریگەری نییە پسپۆڕی کاریگەری هەیە لە دەستکەوتنی هەلی کار بەڵە دەستخۆش زۆر زۆر سپاس